سڵاوتان لێ بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ پێداچوونەوە دەکەم بۆ ئەڵقەی چوارەمی زنجیرەی The Last of Us. بێگومان ئەو ئەڵقەیە هەندێک شتی گرنگ ڕوون دەکاتەوە تایبەتی لەبارەی جەماعەتی ئایزاک و وۆڵف و ئەو جەماعەتانە یاخود جەماعەتی سێرفایتسەکان و ئەو گروپ و کۆمەڵانی تر کە جیاوازن لە ئەوانەی کە پێشتر بینیومانن. لە scene ی سەرەتاکان ئایزاک دەبینین کە کارەکتەرێک بووە لە یارییەکان کەمتر بینیومانە، زیاتر لە ئەو نەوت شتانە باس لێوە کراوە کە کارەکتەرەکان هەڵی دەگرن، بەڵام زۆر گرنگیەکی وای پێنەدراوە، تەنیا ئەوە دەزانین کە کاریگەری هەبووە لەسەر دروستبوونی گروپی وۆڵف کە گروپێکە پێشتر فێدرایان لەناو بردووە و گروپێکی تایبەتی خۆیان دروست کردووە کە گروپێکی سەربازیە و پەیوەندی لەگەڵ جەماعەتی بڵێن ئەوانەی کە جوڵیان کوشەریەکە لە ئابی ئەوانە پەیوەندیان لەگەڵ ئایزاکدا هەیە. جا ئێمە بۆ باسم کرد لە یاریەکە زۆر ئایزاکمان نەبینی، بەڵام لێرە دیارە چیڕۆکی سەرەتا و دروستبوونی ئایزاک دەبینین، دەبینین کە چۆن لە یەکێک لە ئەندامەکانی جەماعەتی پێشتر کە فێدرا بوون لە جەماعەتی فێدرا دواتر هەڵدەگرێتەوە لە جەماعەتەکەی خۆی، دەبینین کە چۆن دەبێت بە یەکێک لە دامەزرێنەکانی گروپی وۆڵف. جا فێدرا چۆن لەناو چوون و وۆڵف لەوانەوە دروست بوو؟ لە یارییەکە تەنیا باس لەوە دەکات کە خۆپیشاندانێک ئەنجامدراوە لە سەردەمی فێدرا، ئەوان هاتوون کە خۆپیشاندانەکە بە شێوازێکی سەربازی توندوتیژ لەناو ببەن، بەڵام خۆپیشاندەرەکان وەک بڵێن ئەوانیش چەکیان هەڵگرتووە و گروپێکی تایبەت بە خۆیان پێکهێناوە و فێدرایان لەناو بردووە. دیارە لێرە زیاتر ڕوونکردنەوە دەدات، دەبینین کە تەنانەت ئەو scene ەی کە پیشان دەدات پێدەچێت کۆتاییەکانی فێدرا بێ، تێدەگەین کە جەماعەتی فێدرا ئەوەندە خەڵکانێکی باش نەبوون، سەربازەکان بوون، ئەو سەربازانێک کە بە قسەی خۆیان دوای بڵێن دروستبووی نەخۆشیەکە بارگریان لە خەڵک دەکرد، بەڵام دەبین لێرە خەڵکانێکی وا باش نەبوون، تەنانەت چیرۆکەکەی کە دەگێڕنەوە چیرۆکێکی زۆر توند و تیژە، دەبین کە خەڵکانی سڤیل دەکوژن، هەر بۆیەشە لەوێ دەبینین کە تەنیا یەک کەس لەگەڵ ئەوان نیە جگە لە ئایزاک کە خۆیەتی، کەسێکی تریش دەبینین کە وەکو ئایزاک دەبینین لەگەڵ بەتەواوی لەگەڵ قسەی ئەوان و لەگەڵ کردارەکانی ئەوان نییە، یاخود هەست دەکەین کە تا ئاستێک دوودڵ بێت لەوەی کە ئەوەی ئەوان دەیکەن ئەو دڵڕەقی ئەوان هەیانە وەک بڵێن شتێکی باش بێ. هەر بۆیەشە دەبینین کە ئایزاک کاتێک وەک بڵێن هەمویان لە ناو دەبات و ئەوەیە کە ڕومانەکان دەخاتە ناو ئۆتۆمبیلەکە تەنیا یەک کەس لەگەڵ خۆی دەهێنێتە دەرەوە کە ئەویش ئەو کوڕەیە. جا بێگومان ئەو ڕووداوە کە فێدرا بە تەواوی لەناو دەچێت و ئەوە دەبین کە ئایزاک ئەو کارە لەگەڵ سەربازەکانی فێدرا دەکات ساڵی 2018 ە واتە دەکاتە نزیکەی 15 ساڵ دوای دروستبوونی نەخۆشیەکە. جا بێگومان ئەو سەربازێک کە لەگەڵ ئایزاک دێت دەرەوە لەوێ سەیری ئایزاک دەکات بە شتێکی باشە لێی تێدەگا، دەبینین کە گروپی وۆڵف دروست دەبن وەکو بەرەنگاربوونەوەی خراپەکانە کە دەبین ئەو سەربازانەی لە ژوورەوە بوون بە خراپە مامەڵەیان لەگەڵ خەڵک دەکرد و گاڵتەیان بۆ دەهات کاتێک بە توندوتیژی لەگەڵ خەڵکەکە جوڵاونەتەوە. ئێستا کە ئایزاک ئەوانی کوشت و گروپێکیان پێکهێناوە بۆ پارێزگاریکردن لە خەڵک بە تایبەتی کە دواتر ئەوانەی کە ڕێگاکەیان گرتووە کە ئایزاک دێت دەرەوە و وەک بڵێن سەربازەکان دەکوژێت ئەو جەماعەتی تر لە خەڵکی ئاسایی دەچن لە خەڵکی وەک بڵێن سڤیل دەچن لە خۆیەوە هەست دەکات کە ئەوان جەماعەتێکی باشن. جا دوای ئەوە کە بڵێن ڕووداوەکان گۆڕاون بۆ 2023 ئێمە وەکو بینەر تێدەگەین کە ڕاستە سەرەتای دروستبوونی جەماعەتی وۆڵف و ئەو جەماعەتەی کە ئایزاک وەک بڵێن دەستی هەبوو لە دروستبوونی لەوانەیە سەرەتا بە ئامانجێکی باش دروست ببن بەڵام دواتر گۆڕاون بۆ خراپ بەڵام لەگەڵ ئەوەشدا کە دەبینین ئایزاک دەگۆڕێت بۆ خراپ و دەبین ئەو ئەوەی کە لە یەکێک لە سەرفایسەکانی گرتووە و زۆر بڵێن بە شێوازی دڕندانە تەعزیبی دەدات ئەو کەسێک کە ڕزگاری کرد کە ئایزاک ڕزگاری کرد دەبین لەوێ هێشتا هەر بەرگری لە ئایزاک دەکا لێرەش تا ئاستێک و بڵێن هاوشێوەی جوڵە کە جوڵ چۆن لە کەسێکی باش گۆڕا بۆ خراپ و چۆن کاریگەری ئەو گۆڕانەی کەوتە سەر ئێڵی دەبینین کە چۆن ئێڵی لەڕێی ئەو پەیوەندیە کە لەگەڵ جوڵ هەیبوو لە کەسێکی ئاساییەوە گۆڕا بۆ کەسێک کە داوای تۆڵە بکات و حەزی تۆڵەی هەبێت. هەم لە لای خۆشی ئایزاک ڕێک شێوازی جوڵ پیشان دەدات کە ئایزاک سەرەتا ئامانجێکی باشی هەبوو، مەبەستەکەی باش بوو، بەڵام دواتر دەبینین کە هەر لە پێناو ڕزگارکردنی کۆمەڵەکەی خۆی، لە پێناو سەرخستنی کۆمەڵەکەی خۆی دەبینین کە یەکێک لە سەرفایسەکان چۆن ئازار دەدات، تەعزیبی دەدات. بە هەمان شێوە ئێمە جوڵیشمان بینی کە سەرەتاکان کەسێکی باش بوو، سەرەتاکان ئامانجەکانی باش بوون، بەڵام دەمان بینی دواتر کاتێک بۆ نمونە ئەوانەی کە بڵێن کۆچیان کردبوو دەیانویست بێنە ناو جاکسن بە هاوسەرەکەی تۆمی گوت کە چیتر ڕێگەمەدە خەڵک بێن ناو جاکسن یعنی چەند شوێنێک دەمان بینی کە هەستمان دەکرد کە ئامانج و شتەکانی خراپە یاخود وەک بڵێن دەرەنجامی کارەکانی خراپ تەنانەت ڕزگارکردنی ئێڵیش دەبین لە کەسێکی باشەوە چۆن گۆڕا بۆ کەسێکی خراپ ئەوەش بە بڵێن بە سەرچاوەگرتن و بە لەبەرچاوگرتنی ئەو ڕووداوانەی کە لە دەوروبەر ڕوودەدەن. جا ئایزاک لەوانەیە ئامانجی خۆی هەبێت و لەوانەیە هۆکاری خۆی هەبێت کە ئاوا خراپ بووە کە ئەویش بۆ نمونە ڕزگارکردنی گروپەکەی خۆیەتی یاخود لەوانەیە بابەتێکی تایبەت بە خۆشی هەبێت لەوانەیە هاوشێوەی جوڵ کەسێکی نزیک بە خۆی بۆ نمونە مردبێت بۆیەشە ئاوا خراپ بێت بەرامبەر سێرفایتسەکان. لە بەرامبەردا جوڵ ئێمە بینیمان بۆچی ئەو کارەی کرد بینیمان لەبەر خۆشەویستی خۆی بوو بۆ ئێڵی بینیمان کە چۆن ئێڵی شوێنی کچی ئەوی گرتبووە بۆیە وەک بڵێن بە ناچاری لە کارکتەرێکی باشەوە گۆڕا بۆ کارکتەرێک کە چەندان کەسی کوشت بەتایبەت لە فایەرفڵایەکان تەنیا لە پێناو ڕزگارکردنی ئێڵی. دوای ئەوە کە intro کە تەواو دەبێت دەچینەوە لای هەریەکە لە ئێڵی و دینا دەبینین چونەتە ناو یەکێک لە بڵێن سەیدەلیەکان یاخود یەکێک لە تیمارەکان لەوێ بەدوای دەرمان و شتە دەگەڕێن جا ئەوەی لێرە جێ سەرنجە و لە زۆربەی ئەڵقەکانی زنجیرەکەش بینیومانە بابەتی ڕێکخستنی زنجیرەکەی بە تایبەتی لەسەر ئەوەی کە هەم کاتەکەی زۆر جوان لەو کات دەچێت کە نەخۆشیەکە دروست بووە هەمیش زۆر جوان لەگەڵ یاریەکە دەگونجێ دەبین ئەو شتانێک کە لەوێ دانراون زۆربیان بۆ منە بەرواریان لەسەر نووسراوە بەروای 2003 کە ئەو کاتە بۆ کە نەخۆشیەکە بڵاو بۆتەوە یاخود وەک بڵێن ڕێکخستنی پۆستەر و شتەکان ڕێکخستنی دەرمانەکان و ئەو شتان دانان نەک لەو ئەڵقەیە بەگشتی لە زۆربەی ئەڵقەکان ئەو شتە بینراوە کە دەبینین زۆر جوان هەم لەگەڵ یاریەکە هەم لەگەڵ بەروار ڕاستەقینەی ڕووداوەکان دەگونجێت. دوایەوە دەبینین کە دینا شتێکی جیاواز دەدۆزێتەوە دواتر تێدەگەین کە ئەو شتەیە کە بڵێن تاقیکردنەوەی دووگیانی و ئەوانەی پێ دەکەن دەبینین کە ئەوانەی دۆزیوەتەوە دواتر بۆ ئێڵی دەردەخات دواتر هەریەکە لە ئێڵ و دینا بەناو شارەکەدا دەگەڕێن کە دەبابەیەک دەدۆزنەوە لەوێ دەرگاکە دەکاتەوە تێدەگەن کە clickers و ئەو شتانە لەوێ نزیک نین لەو کاتەشدا ئێڵی باس لە مردنی بڵێن ئەو ئەوانە دەکات کە کەشتیوانەکان ئەوانەی کە ویستیان بچن بۆ ئاسمان ئەوانەی کە یەکەم جار ویستیان هەوڵی گەشتکردن بۆ ئاسمان و بۆ سەرمان بدەن بەڵام سووتان ڕێک نمونەی بڵن ئەوەی کە ناو ناو دەبابەکەی ڕێک نمونە بەوان دێنتەوە جا ئێمە لە یاریەکە بە تایبەتی دەزانین کە ئێڵی زۆر حەزی بە ئاسمانەوانیە زۆر حەزی بەوەیە کە ببێت بە کەشتیوانی ئاسمانی تەنانەت لە وەرزی یەکەمی زنجیرەکەش زۆر جار باسی ئەوەی کردووە ئەمەش یەکێک لەو شتانەی کە تایبەتمەندی ئێڵیە لە ناو یاریەکە هێناویەتە ناو زنجیرەکە دوای ئەوە کاتێک شوێنی جەماعەتی وۆڵف دەبیننەوە هەوڵ دەدەن خۆیان لە شوێنێکی سەلامەت بپارێزن بە تایبەتی کە سەرەتا ئێڵی دەیەوێت بچێت بۆ ئەوێ بەڵام دینا پێی دەڵێت کە لەبەرەوەی ئەوان زۆر خۆیان ئاشکرا کردووە لەوانەیە خەڵکیان زۆر بێ بۆیە پێویستە بە ئاگاداری بچین جا دەستنە یەکێک لەو شوێنانەی کە دیارە ئامێری وبڵێن مۆسیقای دەفرۆشێ لەوێ یەکێک لە scene ە جوانەکان دەبینین کە ئێڵی مۆسیقاکە دەدات بە گیتارەکە جا ئەو گیتارە شتێکی زۆر زۆر گرنگە بە تایبەتی لە ناو یاریەکەش بوونی هەیە کە ئێڵی بە جوڵەوە دەبەستێتەوە بە تایبەتی جوڵ کە لە سەردەمی کۆن ژیاوە ئەو سەردەمێک کە مۆسیقا و ئەو شتانە وەک بڵێن ژیان ئاسایی بوو چۆن بڵێن مۆسیقاکەی گۆستۆتەوە بۆ ئێڵی و دەبین ئێڵیش ئەو گیتارە فێر بووە و لە ڕێیەوە دەبەستێتەوە بە جوڵ لە کاتێکدا جوڵ مردووە زۆر شتێکی زۆر زۆر جوانەوە لە هەمان کاتدا ئەو گیتارژەنینەشی کە scene ێکی جوانە هەم لە یاریەکە هەم لێرە دەبێتە هۆی پێوەست بوون و زیاتر قوڵبوونی پەیوەندەکەی لەگەڵ دینا لەوێ هەست دەکەن کە دینا وەک بڵێن زیاتر بە ئێڵیەوە پەیوەست دەبێت ئەوەی کە وەک بڵێن لە زنجیرەکە پیشاندراوە باس لە بابەتەکانی ئەجندا ئەوان ناکەین بەڵام هەرچۆنێک بێ لەو scene ە یەکسەر دەگۆڕێ بۆ scene ەکەی ئایزاک. جا لەو scene ە دەبینین کە ڕێک ئەو بابەتە پیشان دەدات کە چۆن ئایزاک لە کەسێکی باشەوە گۆڕا بۆ کەسێکی خراپ لە پێناو ئامانجەکانی خۆی. تەنانەت تێدەگەین کە بە تایبەتی سەرەتاکە ئێمە نابینین کە کێ تەعزیب دەدات چۆن تەعزیبی دەدات بەڵام تێدەگەین کە کەسێک تەعزیب دەدات دواتر کە دەبینین سێرفایتسەکەیە سێرفایتسەکە زۆر بە خراپی تەعزیب دەدات تەبعەن لە یاریەکەش بە هەمان شێوەیە دەچینە ئەو frame ەی دەرەوە دەچینە ئەوەی دەرەوە کە دەبینین ئەو کەسی کە لە سەرەتاکان ڕزگاری کرد کاتێک سەرەتا وڵفیان دامەزران دەبینین کە ئەوەی لەوەی ڕزگاری کرد ڕێک ئەوەندە کاریگەر بوو بە ئایزاک وەکو کەسایەتێکی بڵێن زۆر لە خۆی گەورەتر دەیبینێ بۆیە شتەنات هەڵەکانیشی نابینێت و لەگەڵیەتی یانی تێدەگەین لێرە چۆن ئایزاک کاریگەری خستۆتە سەر ئەوانەی دەوروبەر بە تایبەتی ئەوانەی کە وەک بڵێن لەگەڵی بوون لە سەرەتا لەگەڵی بوون چۆن تەنانەت کارە خراپەکانیشی نابینن کە دەبین ئەو گەنجە زۆر بە ئاسایی وەردەگرێت کە لە ژوورەوە سێرفایتسەکە بۆ بڵێن ئازار دەدرێت و زۆر بە خراپی لەلایەن ئایزاک تەعزیب دەدرێت هەرچۆنێک بێ کاتێک ئایزاک وەک بڵێن گفتوگوی ئەوەی لەگەڵ دەکا کە بڵێن ئەو سەرەتا دەستیان پێکرد ئەوەی کە تەعزیب دەدرێت دەڵێت نەخێر ئێوە سەرەتا دەستان پێکرد لەو بابەتانە تێدەگەین کە شەڕی نێوان ئەو جەماعەتە بە تایبەتی زۆر لە مێژە یعنی شتێک نییە کە تازە بێت و لەو چەند ساڵی بڵێن ڕابردوو بێت کە ڕووداوەکان باسی لێوە دەکا بەڵکو چێشمە چێشمی نێوان ئەوان زۆر زۆر لە مێژینێ و وە شتێک کە تاو نەبوو بە تایبەتی سێرفایسەکان کە جۆرێک لە گروپی تا ئاستێک ئاینین. هەموو ئەوانەی تر کە وەک بڵێن لەگەڵ ئەوان نین بە خراپی تەعزیب دەدەن کە دواتر دەچینە سینەکەی دواتر دەبینین کە چۆن ئەوانی تر تەعزیب دەدەن بە هەمان شێوە جەماعەتی وڵفیش کەسایەتی باش نین ئەوانیش لای خۆیان خراپن کە چۆن سێرفایسەکان بە خراپ باس لەوان دەکەن ئەوان دەبین ئەوانیش بە هەمان شێوە سایرفایسەکان بە خراپ دەبینن یان لێرە تێدەگەین کە لەو جیهانی ئێستا دەتوان بڵێم باشەی لێ نەماوە هەر یەکە و بەدوای ئامانجیش تایبەتی خۆیەوەیەتی. هەرچۆنێک بێت لە کۆتاییدا کاتێک ئایزاک بێهیوا دەبێت لەوەی کە ئەو ڕاستیەکانی پێ بڵێ دەیکوژێت زۆر بە ئاسانی دەیکوژێت بە تایبەتی کە دەبینێ دەیەوێت زیاتر تەعزیب بدات ئەو زۆر بڵێن بە ئیعتیادی وەردەگرێت و ئامادەیە کە تەعزیبەکە وەربگرێ هەر بۆیەشە ئایزاک ئەو کەسە دەکوژێت چونکە تێدەگات کە تەعزیبدانی ئەو هیچ ئامانجێکی نیە و بە هیچ شوێنێک ناگات. لە scene دواتریش ڕێک ئەو قسەمان بۆ دەردەکەوێت کە گوتم سێرفایسەکانیش لای خۆیان خۆیان بە باش دەبینن بەڵام ئەوانیش باش نین کە دەبین هەریەکە لە ئێڵی و دینا دەچنە ناو بینایەک لەوێ کە تەنانەت شێوازی بەسەرکەوتنی بیناکەش تا ئاستێک لە یاریەکە دەچێت و لە ڕێگا یەکێک لە جەماعەتی وڵفەکان دەبینن کە بە چەند تیرێک کوژراوە کە تیرەکان عادەتەن کرداری سێرفایسەکان چکۆ باس سێرفایسەکان کەمتر تەکنەلۆژیا بەکاردێن زیاتر بە تیر و ئەو بابەتانە شەڕ دەکەن دواتر دەستنە ژوورێک دەبینن چەند کەسێک هەڵواسراون کە بڵێن ورگ و هەناوەکانیان دەرهاتووە ئەمەش شێوازێکی سێرفایسەکانە کە وەک باسم کرد سێرفایسەکان جۆرێک لە کەسایەتی ئاینین خۆیان بە کەسایەتی ئاین دەبینن پێیان وایە تەنیا لەڕێی دەرهێنانی ورگ و هەناوەکانیان ئەوانە کە بڵێن دەیانکوژن ئەوانەی کە دەیانگرن تەنیا ئەگەر ورگ و هەناوەکانیان دەربهێنرێ ئەو کات لە تاوانەکانیان پاک دەبنەوە بۆیە ئەمە وەکو کردارێکی پاکبوونەوە دەبین و خۆیان بەڕاست دەزان بۆ ئەو کارە جا لەو کاتەشدا دەبینین کە دینا کاتێک ئەوە دەبینێت دووبارە دەڕشێتەوە زیاتر ئەومان بۆ دەردەکەوێت کە ئەو دووگیانە کە پێشتریش لە ئەڵقەی ڕابردوو بینیمان. جا لەناو ئەو بابەتانەن کە دەچن یەکێک لە جیهازەکانی پەیوەندی کردن هەڵدەگرن، لەو کاتەدا جەماعەتی وۆڵفەکان دێنە ژوورەوە و بەدوای ئەواندا دەگەڕێن، لە کۆتاییدا کاتێک ئێڵی هەوڵ دەدات کە خۆی دەستی یەکێک ڕزگار بکا، بەڵام ناچار دەبن هەردووکیان هەڵدێن. هەرچۆنێک بێت کە هەڵدێن لەناو یەکێک لە تونێلەکان دەچنە ژوورەوە و لە دەست وڵفەکان ڕزگاریان دەبێت، بەڵام دەچنە شوێنێکی تر کە وەک بڵێن مەترسیدارترە کە لەوێ پڕیەتی لە تووشبووەکان و لە clickers ەکان، بەتایبەتی کاتێک wolf ەکان دەگەن بە ئەوێ دەبینین کە یەکێک لە ئاگرەکان دەکەوێتە لای جۆرێک لە ڕوەک و کەڕوو دەبینین لە ڕێ ئەو کەڕوەوە وەک بڵێن تووشبووەکان ئاگدار دەکرێنەوە کە دەبینین بە هەزاران تووشبوو ڕوو لەوێ دەکەن. جا لە شوێنێک دەبینین کە دینا پەنجەکانی بەرز دەکاتەوە وەک بڵێن شتێک دەژمێرێ، ئەمە ئاماژەیەکە بۆ جۆرە تایبەتمەندیەک کە لە یاریەکە هەبوو کاتێک گوێیان دەگرت لە ڕێی ئەو گوێگرتنە دەیانزانی کە تووشبووەکان دێن یاخود نا، ئەمەیان جۆرێک لە نیشانەیە هەرچەندە وەکو پەنجەکان زۆر ڕوون نەبوو لە یاریەکە بوونی هەبێت یاخود نا، بەڵام لێرە شتێکی جوانە کە دەبین دینا ئەو شتە دەکا. هەرچۆنێک بێت کاتێک تووشبووەکان دێن کە بە هەزارانن ئەوان دەچنە ناو شەمەندەفەرەکە جا ناو شەمەندەفەرەکە چەندان کەسی مردووی لێن لێرە پرسیارێک دروست دەبێت ئایا ئەو مردووانە دەتوانن ببن بە تووشبوو ئایا ناکرێت یەکسەر لەوان هەڵبستنەوە ئەوەیان شتێکە دەبێت بیزانین کە ئەوانەی پێش ئەوەی کە توش ببن دەمرن ئەوان تووشی ڕووداوەکە نابن واتە ئەوانەی کە توش دەبن پێویستە گاز لە کەسێکی تر بدەن کە زیندووە ئەو کات ئەویش دەبێت بە توش بوو ئەگەر نە ئەگەر کەسەکە مردوو بێت و ڕۆحی نەمابێت ئەو نابێت بە توش بوو وەکو زۆرێک لە زۆمبی لێ نایەت جا کاتێک ئێڵی و دینا لە سەر شەمەندەفەرەکە هەڵدێن دەبین لە شوێنێک کە خۆیان فڕێدەدەن یەکێک لە توشبووەکان دەیبینێت و کە دەیان بینێت یەکسەر بەدوایاندا دەچێت و ئەوان تر هەمویان بەدوای توشبووەکەدا دێن لێرە دیسان ڕوون دەکاتەوە کە ئەو توشبووانە جۆرێک پەیوەندیان لەگەڵ یەکتری هەیە یان وەکو جۆرە پەیوەندی بەستن لەگەڵ یەکتری دەزانن کە بۆ من چی ڕوودات هەر بۆیەشە هەمویان دەسوڕێن بەلای ئەواندا جا ئەو scene انە تەقریبا زۆر بەیان وەکو یاریەکەوان تاکو دەگەین بەو شوێنێک کە تەنانەت ئێڵی دینا ڕزگار دەکات جا لەو شوێنە ڕێک لە یاریەکەوانی لە یاریەکە هەردووکیان ڕزگاریان دەبێت لەوێ توشبووەکان نامێنن بەڵام لە زنجیرەکە بینیمان کە ئێڵی تا ئاستێک دینا ڕزگار دەکات تەبێت کە یەکێک لە توشبووەکان دێ هەر ئەو ڕزگارکردنەشی لە زنجیرەکە پیشان دەدات کە ئێڵی توش نابێت. بەڵام لە یاریەکە بە شێوازی ترە کە بۆ دینا کەشف دەبێت لە یاریەکە کاتێک ئەوان دەستنە شوێنێک کە جۆرە گازێکی لێ پێویستە ماسک ببەستن لێ ماسکی ئێڵی دەشچێت و ئێڵی ماسکەلا دەدات بەڵام توش نابێت و هیچی بەسەر نایەت لێرە دینا تێدەگا کە ئێڵی یەکێکە لەوانەیە کە توش نابێت بەڵام لە زنجیرەکە دیارە شێوازەکەیان گۆڕیوە لە ڕێ ئەوەیە کە گازی لێ دەگیرێت و ئەوەیە دواتر تەنانەت لە scene دواتریش کە بۆی کەشف دەبێت لە یاریەکە زۆر بە ئاسانتر بۆی کەشف دەبێت کە دەبینێ بەهۆی ژەهرەکە هیچی بەسەر نایە زۆر بە ئاسانتر قەناعەتی پێ دێت بەڵام لە زنجیرەکە چاوەڕێ دەکات تەنانەت ئێڵی کە خۆی دەڵێت کە من دەخەوم ئەگەر هەستامەوە توش بووم یەکسەر گولەیەکم پێوە بنێ دەبینی کە دینا ناچارە کە بۆ ماوەیەکی زۆر چاوەڕێ بکە تاکو بزانێت کە ئایا ئێڵی توش دەبێت یاخود نا. هەرچۆنێک بێت لەو کاتەشدایە کە ئێڵی هەڵدەستێتەوە لەوێ دینا باس لەوە دەکات کە ئەو دووگیانە پێشتریش چەند جارێک لە ڕێی ڕشانەوە ئەو سفەتانە هەستمان پێکردووە کە دووگیانە دواتریش باس لەوە دەکات کە ئامێرەکانی دۆزیوەتەوە ئەوانەی کە دەری دەخەن کە ئەو دووگیانە و ئەو جۆرە تێستانەی دۆزیوەتەوە لەوێ بڵێن دینا بۆی وێدا دەکرێت کە دووگیانە جا ئەمەیان دەبێت بە شتێک لە یاریەکە وەک بڵێن بە تایبەتی منداڵەکە ڕۆڵی هەیە گرنگیەکی هەیە بۆ یاریەکە لەوانەیە دەرکەوتنی منداڵەکەش لێرە وەک بڵێن تا ئاستێک ئەو گرنگیان هێشتبێتەوە هەرچۆنێک بێ لەناو ئەو قسان و لەناو ئەو گفتوگۆ ئەو بڵێن تا ئاستێک بێ مانایە کە باس لە دروستکردنی خانەوادە بەیەکەوە ئەو بابەتان دەکەن تەنانەت ئێڵی کە هەمومان دەزانین کە کچە لەوێ دەڵێ من دەبم بە باوک کە ئەمەیان ڕێک پیشان دا کە ئەو reason و ئەو بابەتێک کە هاوڕەگەزبازی ئەو بابەتانە چەند بێ مانایە بەڵام ئێمە باس لەو بابەتە ناکەین چونکە ئێمە وەک باسمان کرد پێشتریش کە گومانم هەبوو لەوەی دەست بە شیکردنەوەی وەرزی دووەم بکەم هەر ئەو بابەتانە بوو بەڵام هیوادارم زیاتر نەکرێن هیوادارم زۆر نەبن هیوادارم شتەکان زۆر بێتام نەکرێن زۆر گرنگیان پێنەدرێن هەر چۆنێک بێ ئەو بابەتان دەزانین لەنا ئەو قسانەن کە لە دەرەوە گوێیان لە دەنگی تەقە دەبێت، هەر لەو کاتەشدا ئامێری پەیوەندیکردنەکە دەنگی دێت و لەوێ ناوی نۆرایان گوێی دەبێت کە یەکێک بوو لە جەماعەتی ئەوەی کە لەگەڵ ئابی بوون کە جەماعەتی سەڵت لەیکیان پێ دەڵێن یەکێکە لەوان بۆیە تێدەگەن کە ئەوان لەو شوێنەن کە وەک بڵێن بۆی هاتوون کە دەچنە دەرەوە لەوێ سوپاکەی وڵفەکان دەبین یاخود ئەوە دەبین کە وڵفەکان لە جەماعەتیش زۆر سەرباز پێک دێن بۆیە ترسی زیاتریان بۆ دروست دەبێت بەڵام لە کۆتاییدا هەردووکیان بەڵێن بە یەکتری دەدەن کە تا کۆتایی لەگەڵ یەکتری بن و و ئەو تۆڵەی خۆیان کە بۆی هاتوون ئەنجامی بدەن. بەڵێ بەرزان ئەمە شیکردنەوەی ئەڵقەی چوارەم بوو لە زنجیرەی The Last of Us. لە ڕووی ئەکشن و لە ڕووی پیشاندانی چیرۆکی ئایزاک و ئەو بابەتانە شتێکی جوان بوو. ئەوەش کە ئێڵی بینا شتێکی چاوەڕوان نەکراو نەبوو چونکە ئێمە لە یارییەکە بینیبوومان بەڵام ئەوە بوو کە پیشان درا هەرچۆنێک بێ هەرچەندە قەناعەتمان پێی نییە بەڵام بەشێکە لە زنجیرەکە و بەشێکە لە ئەڵقەکە بۆیە وەک بڵێن باسمان لێوە کرد ئەوەی گرینگ بوو ئەوەی کە پێویست بوو بۆ ڕووداوەکان هەرچۆنێک بێ ئەڵقەیەکی وەسەت بوو ئەڵقەیەکی خراپ نەبوو بەتایبەتی ئەوەی کە background story ئایزاک و جەماعەتی wolf ەکان و Seraph ەکان و ئەوانە لەوانەیە گرنگیەکی بۆ داهاتوو هەبێ هیوادارم ئەڵقەکانی داهاتوو باشتر بکرێن بەتایبەتیش لە بابەتی ئەکشن و ئەوانە کە ئەو ئەڵقەیە بەتایبەت لە مەقتەعی بڵێن شەمەندەفەرەکە ئەوە شتێکی جوان بوو هیوادارم ئەو بابەتانەی زیاتر بکرێ و ئەو ئەکشنانەش کە لە یەک دوو ئەڵقەی ئەو وەرزە بینیومانە زیاد تێدا بەتایبەتی شەڕەکەی جاکسن و لەگەڵ ئەو شەمەندەفەرە شتێکی جوان بوو ئەمەیان شیکردنەوەی ئەڵقەی چوارەمە من ئوسامە ئەحمەدم سوپاس.